مۆڵی شەیتانە. ئێمە وەکو لقی سۆرانی ڕێکخراوی تەندروستکارانی کوردستان ئەمشەو هەستاین بە ئامادەکردنی ئیفتار سایمێک لە مانگی پیرۆزی ڕەمەزان بە هاوکاری مەڵبەندی سۆرانی مەڵبەندی سۆران و چەند قوتابیەک لە لەوانەی کە لە بەشە ناوەخۆیەکانن و ئەوانەی سەر بە سڵکی سەحەن واتە بە بەشی تەندروستکارانن. ئێمە توانیمان ئەمشەو ئێوارەخوانێکیان بۆ ئامادە بکەین و هەروەها چەند وتەیەکیش لەلایەن بەرپرسی لق و هەروەها لەلایەن بەرپرسی مەڵبەند و و بە چەند سروودێک دڵی ئەو قوتابیانە خۆش بکەین کە ئەزانین لە بەشە ناوەخۆیەکان محاناتیان زۆرە. ئێمە ویستمان لە ڕێگەی ئەم مانگە پیرۆزە و هەروەها لە ڕێگەی ئیفتار سایمێکەوە خزمەتێکی بچووک بەم قوتابی خۆشەویستانە بکەین.